سڵاو، بەخێربێن بۆ KBO Recaps. لە ڤیدیۆی ئەمجارەدا هەڵدەستین بە recap کردنی یەکێک لە بەچێژترین و بەناوبانگترین زنجیرە بەریتانیەکان بە ناوی Peaky Blinders. لەم ڤیدیۆیەدا دوو وەرزی سەرەتای زنجیرەکەتان بۆ پوخت دەکەینەوە. با دەست پێ بکەین. بێرمینگهام، ئینگڵتەرا، ساڵی 1919، شارێکی پیشەسازی لە ڕۆژئاوای ئینگڵتەرا. لە دەستپێکی زنجیرەکە تۆماس شێڵبی گەورەی پیکی بڵایندەرەکان دەبینین. پیکی بڵایندەرەکان یەکێکن لە ڕێکخراوە مافیایەکانی شاری بێرمینگهام. کارەکانیان بە زۆری خۆی لە ڕێکخستنی گرەوی پێشبڕکێی ئەسپسواری دەبینیەوە، کە ئەوەش قازانجێکی زۆری هەبوو بۆیان. ئەندامانی خێزانەکە بریتین لە ئارثەر کە برا گەورەکەی و زۆربەی کات توڕە و عەسەبیە. برا بچووکەکەش ناوی جۆنە و کەمێک ساویلکەیە، لەگەڵ ئایدای خوشکیان و پوورە پۆڵی، کە لەو کاتەی پیاوەکان لە جەنگ بوون کاروبارەکانی ئەوێیان بەڕێوە دەبرد و دوای گەڕانەوەشیان هەر بەردەوامن لە کار لەگەڵیان. لە کۆتاییشدا تۆماس کە برای ناوەندییە و سەرۆکی خێزانەکەیە، هەروەها پاڵەوانی چیرۆکەکەشمانە. ڕۆژێکیان مافیەکان خەریکی دزییەکی ئاسایی بوون، بەڵام دواتر بۆیان دەرکەوت کە جۆرە چەکێکی سەربازی پێشکەوتوویان دزیوە. لەدەستدانی ئەو چەکانە شتێکی زۆر گرنگ و مەترسیدار بوو بۆ حکومەتی بەریتانیا، بە شێوەیەک وینستن چەرچڵ خۆی دەستێوەردانی کرد، کە لەو کاتەدا وەزیری حکومەت بوو، بڕیاری دا یەکێک لە باشترین پیاوەکانی بنێرێت بۆ لێکۆڵینەوە لەو کارە. ئەو کەسەش کامپێڵی سەرۆکی لێکۆڵەران بوو، کە کەسێکی دڵسۆز بوو و ئامانجی لەناوبردنی گەندەڵی بوو، جا لە هەر شوێنێک بێت و هەر کەسێک بیکات. کامپێڵ گومانی لە پیکی بڵایندەرەکان و شیوعییەکانی وەکو فرێدی هەبوو، کە خەڵکی هان دەدا کار نەکەن و دژی دەسەڵاتداران ڕاپەڕن. فرێدی هاوڕێی تۆماس بوو، بەڵام بە نهێنی پەیوەندی خۆشەویستی لەگەڵ ئایدای خوشکی تۆمی هەبوو، هەروەها ئایدا دووگیان بوو لێی. تۆمیش کە بەوە دەزانێت دەیەوێت بیکوژێت، بەڵام بەهۆی ئەوەی هەر لە کۆنەوە هاوڕێ بوون و لە جەنگیشدا شانبەشانی یەک بەشداریان کردبوو، ناتوانێت بیکوژێت و بڕیار دەدات کە فرێدی هاوسەرگیری لەگەڵ ئایدا بکات تاکوو پەیوەندییەکی شەرعییان هەبێت. لایەنێکی تریش هەبوون کە ئێرلەندییەکان بوون، ئەو ئێرلەندییانەی کە دەیانویست دژی ئینگڵتەرا ڕاپەرن و جیا ببنەوە. هەر لەو ماوەیەدا کەسایەتییەکی ئێرلەندی لە شاری بێرمینگهام دەردەکەوێت بە ناوی گرەیس، کە وەکوو مێجەر لە مەیخانەی تایبەتی پیکی بڵایندەرەکان کار دەکات. تۆمی هەر کە چاوی پێی دەکەوێت ڕاستەوخۆ دەکەوێتە خۆشەویستی گرەیسەوە. بێ ئاگا لەوەی گرەیس کار بۆ کامپێڵ دەکات و وەک سیخوڕێک زانیارییەکانی پێ دەگەیەنێت. هۆکاری بەشداریکردنیشی لەم کارە ئەوەیە کە تۆڵەی باوکی بکاتەوە کە لەلایەن ئێرلەندییەکانەوە کوژراوە. تۆمی دەچێتە لای کامپێڵ و پێی دەڵێت کەوا چەکەکانی لایە و شاردوویەتیەوە، بە مەرجێکیش بۆی دەگەڕێنێتەوە، ئەویش ئەوەیە کەوا پیکی بڵایندەرەکان دەستێوەردانێکی نایاسایی دەکەن لە پێشبڕکێی ئەسپسواریدا. تۆمیش داوا لە کامپێڵ دەکات هیچ نەکات و لە بەرامبەردا چەکەکانی بۆ دەگێڕێنێتەوە. جۆنی دۆکس یەکێکە لە هاوڕێکانی تۆمی کە پەیوەندی لەگەڵ برایانی لی هەبوو، برایانی لی مافیای ڕۆمانی بوون و ئەوانیش هەر لە بێرمینگهام بوون. تۆمی و براکانیشی لە بنەڕەتدا نیمچە ڕۆمانین. لە کاتی گفتوگۆکردنیان لەگەڵ مافیاکان، یەکێکیان بە شێوەیەکی ناشرین باسی باوکی تۆمی دەکات، ئەویش تووڕە دەبێت و کڵاوەکەی دادەنێت و بە موسەکان چاویان کوێر دەکات. ئەوەش سەرەتای سەرهەڵدانی دوژمنایەتی نێوان برایانی شێڵبی و برایانی لییە. وەک هەڕەشەیەکیش ناوی تۆمی لەسەر فیشەکێک دەنووسن و پێی دەدەن. لەو ماوەیەشدا تۆمی خەریکی دەستێوەردانەکانی بوو لە پێشبڕکێ ئەسپسواری و یاری بە ئەنجامەکان دەکرد. ئەوەش بێڵی کێمبەری زۆر توڕە کرد، بە جۆرێک هەڕەشەی کوشتنی لە تۆمی کرد بەهۆی ئەوەی بەبێ مۆڵەتی ئەو یاری بە ئەنجامەکان کردووە. تۆمیش لەو کاتەدا ئەو فیشەکەی پێیدا کە برایانی لی پێیان دابوو، هەروەها پێی وت کەوا ئێستا لەگەڵ برایانی لی لە شەڕدان و پێویستە دژی ئەوان بوەستنەوە. لە ڕاستیشدا هەر لە سەرەتاوە ئەوە پلانی تۆمی خۆی بوو، پلانی دانا لەگەڵ برایانی لی شەڕ بکات تاکوو بێڵی کێمبەر بهێنێتە ڕیزی خۆی. پاشان تۆمی و گرەیس چوونە ئاهەنگێکی سەماکردن، لەو کاتەشدا برایانی لی دزیان لە بێڵی کێمبەر کرد و پیکی بڵایندەرەکانیش دزیان لە برایانی لی کردەوە. بەو شێوەیەش تۆمی دڵسۆزی خۆی پیشانی بێڵی کێمبەر دا، لە بەرامبەرشدا داوای کرد ببێتە گرەوکەرێکی فەرمی. بێڵی کێمبەر ڕازی بوو، بەڵام بەو مەرجەی شەوێک گرەیسی لابێت. تۆمیش ڕازی بوو پێی دا، بەڵام لەو کاتەی لەگەڵی بوو، تۆمی هاتە ژوورەوە و پێی وت کەوا گرەیس نەخۆشی هەیە و دەکرێت نەخۆشیەکەی بگوازرێتەوە. بێگومان ئەوەشی لەبەر ئەوە گوت کە گرەیس بپارێزێت. لەو کاتەشەوە پیکی بڵایندەرەکان بوونە گرەوکەری فەرمی و دەیانتوانی بەشداری هەموو جۆرە گرەوێ بکەن بە شێوەیەکی یاسایی. لە هەمان کاتدا جۆن دەیویست هاوسەرگیری لەگەڵ لیزی ستارک بکات کە سۆزانییەکی شارەکە بوو و کاتی خۆشی خۆشەویستی تۆمی بوو. تۆمی دەچێتە لای لیزی و پێی دەڵێت بیستوومە دەتەوێت هاوسەرگیری لەگەڵ براکەم بکەیت، بەڵام پێت چۆنە پێش ئەوە بۆ کۆتا جار پێکەوە بین بە یادی سەردەمی کۆن. لیزیش ڕازی دەبێت، بەڵام ئەوە هەڵەکەی بوو. تۆمی پێی دەڵێت کەوا ئەستەمە ڕێگە بدەم کەسێک هاوسەرگیری لەگەڵ براکەم بکات کە بەو ئاسانیە بتوانێت خیانەتی لێ بکات. تۆمی پلانێکی تری هەبوو بۆ هاوسەرگیری جۆنی، ئەویش هاوسەرگیری کردنی بوو لەگەڵ ئیزمی کچی برایانی لی، ئامانجی هاوسەرگیرییەکەش ئەوە بوو هەم جۆنی برای ژیانێکی جێگیری هەبێت و هەمیش ئاشتی بکەوێتە نێوان ئەوان و برایانی لی. دوای هاوسەرگیرییەکەش پیکی بڵایندەرەکان و برایانی لی کۆبوونەوە و بڕیاریاندا بێڵی کێمبەر دەربکەن. لەو کاتەشدا گرەیس کاری ژمێریاری بۆ تۆمی دەکرد، چونکە شارەزاییەکی باشی هەبوو لە بیرکاری و ژمێریاری. ڕۆژێکیان ئارثەر زمانی خۆی پێناگیرێت و باسی شوێنی چەکەکان دەکات، گرەیسیش کە گوێی لێدەبێت هەواڵەکە دەگەیەنێتە کامپێڵ. دانی وێستبینگ یەکێکی تر بوو لە هاوڕێکانی سەردەمی جەنگی تۆمی کە کێشەی ناتەواوی مێشکی هەیە و هەر ئەویش نا بەڵکو زۆربەی مافیاکان ئەو کێشەیان هەبوو، تەنانەت تۆمیش شەوانە نەیدەتوانی بە تاریکی بخەوێت بەهۆی ئەو جەنگ و کوشتارەی بینیبووی. ڕۆژێکیان دانی دەردەچێتە دەرەوە و یەکێک لە مافیا ئیتاڵییەکان دەکوژێت، ئەوانیش داوای دادپەروەری دەکەن و تۆمیش دانی دەکوژێت، بەڵام لە ڕاستیدا نەیکوشت و پلانێکی لەسەر بنەمای کوشتنی دانی داڕشتبوو. گۆڕێکیان بۆ دروست کرد و گۆڕەکەش لە ڕاستیدا ئەو چەک و تەقەمەنیانەی تێدا بوو کە دزرابوون. کامپێڵ دوای ئەوەی چەکەکان دەدۆزێتەوە، سوپاسی گرەیس دەکات کە یارمەتی دا و داوای هاوسەرگیری لێ دەکات، بەڵام گرەیس ڕەتی دەکاتەوە و جێی دەهێڵێت، چونکە لە ڕاستیدا کەوتبووە خۆشەویستی تۆمییەوە و هەمان ڕۆژیش دەچێتە لای. لە کۆتاییدا ڕۆژە چاوەڕوانکراوەکە گەیشت. تۆمی دوایین جوڵەی دژی بێڵی کێمبەر ئەنجام دەدات، بەڵام گرەیس ئاگاداری ڕۆژەکە بوو، بە کامپێڵی وتبوو. ئەویش بە بێڵی ڕاگەیاندبوو تاکو ژمارەیەک پیاو ئامادە بکات و ئامادەبن بۆ ڕووبەڕووبوونەوەی تۆمی. بەڵام تۆمیش لای خۆیەوە چەکی پێشکەوتووی پێ بوو لەگەڵ خۆی هێنابووی. لەو کاتەی هەردوولا ڕووبەڕووی یەکتر دەبنەوە و خەریکە خوێنڕێژی دەست پێدەکات، ئایدا دەردەکەوێت و داوایان لێدەکات بوەستن. بێڵی ڕازی دەبێت و دەڵێت تەواو با واز بێنین و بڕۆین، بەڵام لەپڕ دەمانچەکەی دەردەهێنێت و فیشەکێک بە تۆمییەوە دەنێت، بەڵام دانی دێتە پێشی و بەر ئەو دەکەوێت. تۆمیش فیشەکێک بەسەری بێڵیەوە دەنێت و هەر لەوێدا دەیکوژێت، پیاوەکانیشی بە خێرایی دەگەڕێنەوە و دەچنەوە ماڵەکانیان. دوای ئەوە تۆماس پێی دەزانێت کەوا گرەیس کارمەندێکی نهێنی بووە، بەڵام لەگەڵ ئەوەشدا هەر خۆشی دەوێت. گرەیس داوای لێبوردنی لێدەکات و پێی دەڵێت با لێرە بڕۆین و ژیانێکی ئارام پێکەوە بەسەر ببەین. تۆمی دراوێک هەڵدەدات تاکو خۆی یەکلا بکاتەوە کە چ بڕیارێک بدات. ئەوە بوو بڕیار دەدات واز لە گرەیس بهێنێت. گرەیس دەیەوێت شارەکە جێبهێڵێت، بەڵام لە وێستگەی شەمەندەفەرەکە کامپێڵ بە دەمانچەیەکەوە دێتە پێشی و دەیوەستێنێت، پێی دەڵێت کەوا خۆشی ویستووە، بەڵام ئەو ڕەتی کردووەتەوە، بەوەش دڵی شکاوە. لە کۆتا دیمەندا گوێمان لە دەنگی تەقەیەک دەبێت، بەوەش وەرزی یەکەمی زنجیرەکە کۆتایی دێت. وەرزی دووەم دەست پێدەکات و بۆمان دەردەکەوێت کە گرەیس بوو بە شێوەیەکی زیرەکانە فیشەکەکەی تەقاند، دوای ئەوەش هەڵات بۆ ئەمریکا. دوای دوو ساڵ لە ڕووداوەکانی وەرزی یەکەم دەگەڕێینەوە شاری بێرمینگهام، دەبینین تۆمی و پیکی بڵایندەرەکان خەریکی بەڕێوەبردنی پێشبڕکێی ئەسپسوارین و پارەیەکی زۆریش لەو ڕێیەوە پەیدا دەکەن. پیکی بڵایندەرەکان دەچنە لەندەن و لەوێ لەگەڵ مافیا ئیتاڵیەکان بەشەڕ دێن کە کەسێک بە ناوی ساوینی سەرۆکایەتیان دەکات. لە ڕێگەدا یەکێک لە مافیاکان هەوڵ دەدات تۆمی بکوژێت، بەڵام کەسێکی نەناسراو دێت و ڕزگاری دەکات. پاشان بۆمان دەردەکەوێت ئەو کەسە نەناسراوە لێکۆڵەر کامپێڵە و نەمردووە. فیشەکەکە تەنها بەر قاچی کەوتبوو. دوای ئەوەش زیاتر ڕقاوی بوو بەرامبەر تۆمی و پێی دەڵێت وازی لێ ناهێنێت تا چەند ئێرلەندییەکی هەڵگەڕاوە نەکوژێت، بۆ ئەوەی وا دیار بێت کەوا چەند مافیایەکی شەقامەکان ئەوانیان کوشتووە نەوەک حکومەتی بەریتانیا. لە میانەی پلانەکەی تۆمی بۆ فراوانکردنی کارەکانی لە لەندەن، هەوڵیدا ببێتە هاوڕێی ئالفی سالامۆنزی گەورەی مافیا جوولەکەکان، کە کەسێکی زیرەک و بەسەرنجە و هەندێک جاریش زۆر توندوتیژە. دوای ئەوەی پیکی بڵایندەرەکان و جوولەکەکان بڕیار دەدەن هێرش بکەنە سەر یەکێک لە مەیخانە ئیتاڵییەکان، دەچنە مەیخانەکە و بە تەواوی وێرانی دەکەن بەسەر یەکدا، لە هەموو ئیتاڵییەکانی ئەوێش دەدەن، پاشانیش ئەو دیمەنە بەناوبانگە دەبینین. دوای مردنی فرێدی بەهۆی نەخۆشییەوە، مەراسیمی ناشتنی بۆ ڕێکدەخەن و ئایداش بڕیار دەدات بە تەواوی واز لە کارکردن لەگەڵ خانەوادەکەی بهێنێت و ژیانی ئاسایی خۆی بژی لەگەڵ منداڵەکەی. پۆڵی باسی مایکڵی کوڕی بۆ تۆمی دەکات کە کاتی خۆی لێیان سەندووە بیانووی ئەوەی ناتوانێت بە شێوەیەکی گونجاو ئاگاداری بێت. مایکڵ لەلایەن ڕێکخراوێکەوە بە شێوەیەکی جوان گەورەکراوە و گەنجێکی باشی لێدەرچووە. پۆڵیش دەیەوێت بەدوور بێت لە کارە مافیاییەکان، بەڵام مایکڵ خۆی سوورە لەسەر ئەوەی بێتە ئەو بوارەوە، تۆمیش ڕازی دەبێت بێتە نێویانەوە و دەیکاتە بەرپرسی ژمێریاری کارە یاسایەکانیان. تۆمی جاروبار دەچێتە لای لیزی ستارک تاکو لەگەڵی بخەوێت، دوای تەواوبوونیش دەیەوێت پارەی پێ بدات، بەڵام لیزی پێی دەڵێت ئەوان هاوڕێن و پێویست ناکات پارەی پێ بدات. تۆمیش بڕیار دەدات وەک سکرتێری تایبەتی خۆی دایبمەزرێنێت لەبری پارە پێدان. ڕۆژێکیان تۆمی دەچێت بۆ کڕینی ئەسپ، لەوێ کچێک دەبینێت و پێی سەرسام دەبێت، بەڵام ئەمجارەیان کچەکە لە خانەوادەیەکی خانەدانە و ناوی مێگ کارتلۆنە، پێکەوە دەخۆنەوە و کچەکە پێی دەڵێت هەرگیز ناتوانین پێکەوە بخەوین، بەڵام لە کۆتاییدا وەک هەمیشە تۆمی ئەوەی بیەوێت بەدەستی دەهێنێت. لەو ماوەیەدا گرەیس بۆ سەردان دەگەڕێتەوە شاری بێرمینگهام لەگەڵ هاوسەرە ئەمریکییەکەی، پاشان دەچێت بۆ خواردنەوە لەگەڵ تۆمی و پێی دەڵێت هیچ پەیوەندییەکیان لەگەڵ یەک نابێت چونکە ئەو ئێستا هاوسەرگیری کردووە، بەڵام تۆمی دووبارە ئەوەی بیەوێت دەیکات. کامپێڵ ئێرلەندێکی تر دەداتە تۆمی تاکو بیکوژێت، هەروەها مایکڵیش دەستگیر دەکات تاکو تۆمی ناچار بکات ئەرکەکەی بە تەواوی جێبەجێ بکات، بەڵام پۆڵی متمانەی پێ نییە و دەچێتە لای کامپێڵ و داوای لێدەکات لەگەڵی بخەوێت لە بەرامبەر ئەوەی مایکڵی کوڕی بۆ ئازاد بکات. دوای ئەوە سابینی گەورەی مافیا ئیتاڵیەکان دێتە بێرمینگهام بۆ بینینی ئاڵفی سالامۆنز و پێشنیارێکی نایابی بۆ دەکات لە بەرامبەر هەڵگەڕانەوە لە دژی پیکی بڵایندەرەکان. بێگومان ئاڵفیش ڕازی دەبێت. پاشان تۆمی دەزانێت کەوا ئاڵفی لەگەڵ ئیتاڵیەکان ڕێککەوتووە، هەر بۆیە دەچێتە لای. لە کاتی چوونیشی جووڵەیەکی زیرەکانە دەکات. لەو کاتەی خەریکی بەستنی قەیتانەکانیەتی، داینامێت لە شوێنەکەدا دەڕێژێت تاکو بتوانێت بە تەواوی شوێنەکە وێران بکات. پاشانیش هەردووکیان پێکەوە گفتوگۆ دەکەن و لە کۆتاییدا ئاڵفی سەرسامی جووڵەکەی تۆمی دەبێت. هەر بۆیە بڕیار دەدات دووبارە پەیوەندییەکانیان دەست پێ بکەنەوە و بێتەوە پاڵ پیکی بڵایندەرەکان لە دژی ئیتاڵییەکان. پاشان ڕۆژی پێشبڕکێکە دێت، تۆمی پلانێکی هەیە لە دژی سابینی، هەروەها بەنیازی کوشتنی یەکێک لە هەڵگەڕاوە ئێرلەندییەکانە بۆ حکومەتی بەریتانیا، بەڵام لەپڕ و بە شێوەیەکی چاوەڕوان نەکراو گرەیس دەردەکەوێت کە دووگیانە، بە تۆمی دەڵێت کەوا ئەو منداڵی سکی هی ئەوە، چونکە هاوسەرەکەی خۆی ناتوانێ منداڵی ببێت، تۆمیش پێی دەڵێت دواتر قسە لەسەر ئەو بابەتە دەکەین. پاشان دەچێت و ئەفسەرێک دەکوژێت. لەو کاتەشدا پیکی بڵایندەرەکان بە تەواوی دەست دەگرن بەسەر شوێنەکەدا. دوای ئەوە تۆمی لەلایەن پۆلیسەوە دەستگیر دەکرێت بەهۆی گومان لێکرانی لە تاوانی کوشتنەکە. بەڵام لە کۆتاییدا دەردەکەوێت کە ئەو پۆلیسانە پیاوی کامپێڵن و پلانی ئەوەیان هەیە دوای ئەنجامدانی کارەکە تۆمی بکوژن. لە هەمان کاتدا پۆڵی لای کامپێڵ دەردەکەوێت و دەیکوژێت. لەو کاتەی تۆمی چاوەڕێیە لەلایەن پیاوەکانی کامپێڵەوە بکوژرێت، یەکێک لە پیاوەکان دووانەکەی تر دەکوژێت و تۆمی لە چاڵەکە دەردەهێنێت. پێشی دەڵێت وینستن چەرچڵ هێشتا کاری پێت ماوە. کامپێڵ دەیویست تۆمی بکوژێت چونکە گرەیسی لێسەند، بەڵام چەرچڵ پلانی دیکەی بۆ تۆمی هەیە کە لە داهاتوودا دەیزانین. بەم شێوەیەش وەرزی دووەم کۆتایی دێت. بەم شێوەیە recap ی دوو وەرزی سەرەتای زنجیرەکەمان بۆ کردن. دەتوانن لە تۆڕەکانی یوتیوب و ئینستگرام و تیکتۆک بینەری ڤیدیۆکانمان بن. سوپاس بۆ بینەربوونتان.